عزیزانی برنامه ارژین سلاوتانه بید. من جمالم خون بخوش حال زنم لالخی کتیر برنامه کتن برنامه ارژین پیدا نگم آم. خوش ریستم. برنامه امجار من برنامه کی زور طیبت و جیوازه. امجارا لخلوتگی پیرین لشهر سلیمانی یا خود بلین لخانه بسالاتوان. در چین جورو باس یک لجیانو گزرانی او کسه بتمنانه کن کل نو خانه کده. لگل مامون. مامو جان سلام لیبی. سلام لی. زشت باس. چند ساله تو ل خانی و ساله تو نیست چند کلری؟ ما تقریبا حومانگه بی. حومانگه بی. زور باشه. ای بسی اون بکه ایرا چون چون خدمت تان کن. باشه. زور باشه. ای تو من نشستم بودی من جاری و تو فرو جاری و میش و آب و مالیه. باش شوشان ولی نه. آگوش میش مامولی. میش. آه. خو خود حذیل میش کیا؟ لام زور حال نگوش پاتال. پاتال. زور باشه. ای برادر رشته تو لیرا. برادر. آه. آم کاغ محمد برادر ما میگه دیویرا من خوکی باخی. خوشم باخی. آه باشه. ای مثلا چی پیالن؟ قصو خوش کن شوانه دیان روزانه یه نرده چی کن؟ آیا؟ محمد دیم جه آبای باشول دیر نیا. باشول نه. هل آب خورش بیه بعد خورش بیه بعد خورش اگر بوی نکنی نه ایت آه کسی خوش نله ایت صبحش تی خوش کن ای بود حالا ادی باس چیه کن مثلا ادی پیام ل باس چیه کن باس یه لحظه خلقی بالخیم ای جاله مخلقی بالخیم جاله تو خزم می میام که محمد تو خزمی منی باس یه وای مامی جان سلام لیبی. سرچاو و خیراتن. مامی جان اکو خود چند ساله لیری؟ اما من لیرم 12 ساله بیم. 12 ساله. بله. جان لیرت چونه که حاضر؟ وتم جان کمان خوشه همینه آمانه پاکه تندروستیه رزگرتنه یارمتیه حمویان چاویان لسر ایمه یا دلیان لسر ایمه یا حاول ادن به همو جوری که یارمتی ایمه بدن. زور باشه. حاضی خدمت کردنی ایرت چون چونی مثلا به روزانه حالاسن لخو لدوای او که حالاسن لخو چیه کن مثلا؟ ایما؟ بله. بله کاکا. دوای خواردنی بیانی بشک رول هولا که دانیشه تلویزیون تماشا که بشکی رادیوی هیا لگر رادیو خوی مشغوله که بشکی کتابی هیا کتاب خونه بشکی ترتیب و بخشه که دانیشه شونه که سروشتی پاکه تندروسیه. جان تنی عنی آوا. ای لروی نان خوردن و خدمت کردن و تو. بله. نان من خوردن من پاکه. شونی خوردن من پاکه. آوانه ایش اکن لخوردن پاکن. پیشکنین هیا لسر خوردن. زور باشه. که حذیب تو خود منالتی سردن تکن. من جنم نم هاردوا. بالام دل داریم کردوا. خوش بیشی شکردوا. دل داری بشیک لجیانه دلداری خوی جیانه ایما مروبن خون من هیا مشک من هیا ایما بردنین تنکنین تختنین بیکلنین علاقه نایلون نین چند سال بیکو بلید اما جیانه اما دنیایه فا حول دی همو جیانه کت ببی لگل دلداری کت ای بویگ نبون با چی بویگ نبون ام جهانه کیشه لناوی؟ کیشکت کیشکان زورن؟ زور باش که حذیل رب
برادروشته هەیە لێرە هەموو ئێمە لێرە هەمومان یەک خێزانن یەک خێزانن هەمومان هاوریان هەمومان برادەرین لێگەڵ یەکەوە بەڵێ باسی چیەکەن مەسەلەن نوکتەی جێڕنەوە هیچ نوکتەیەک لایەتەوە ئێمە لێرە لەناو خۆمان پیرەکان نوکتە ئەلێن گاڵتە و سوحبەت هەیە بە دل پاکی بۆ شکاندن رازی نین نوکتەیەک لەسەر شکاندن ببێ لەسەر هیچ کەسێک بەس ماشەڵا تۆ پیر نی وەڵا تۆ گەنجی ناسی تۆ جوانتر تا پێ نا ئێمە پیرن تەمەنمان ڕەد بووە من تەمەن حەفتە و چوار ساڵە زی ماشەڵا پێستێکی وەر تۆ گەنجی کاکە گەنجە ئێستا ئێمە خوێنمان ماوە مێشکمان ماوە بەڵام بەگشتی پیری چی هەیەتی تەمەنی ڕەد بووە نەخۆشی هێرشەکە لەسەری بێزار ئەبێ مێشکی لە شوێنی خۆی نامێنێ پیری ئەوەیە سلاوی خواتر لە تۆ بێ زۆر سپاس کا حەزی چەندێکە لێری وەڵا من تەقریبەن دوو مانگە زۆر باش ئەو دوومانگەی لێری ژیان لێرە چۆنە وەڵا ی خۆ سەر لەخوا بە زیابێ ئەخوا ئەوەگە باسم لەگەڵمانە برای خۆشمانە ئەوەگە بازنیە لەگەڵمانە ڕژانە خەریکی چین ئەوەڵ ئەچینە دەرەوە سرەکردن بۆ خۆمانە یێنی نەیخۆین لێر و خواردن لێرە چۆنە وەڵای باشە گۆش و شتانێ چوارچەمان و پێنجچەمانە گۆست گۆست گۆستی حیوان و گۆستی مریشکە و هەموو سرێکی تیا لێرە برادری هەیە لەگە هەمووی برادر من هەموو کەس کاری خۆ من باشکە دانیشن قەت بێکەوە بۆ دانیشن باسی ژیانی خۆتان نەوەڵا ئەوە دانانشن ئەوە ژیان خۆ من لە ژیان ما هەتا ئێستا من هەر بە قوڕ بەسەری بوو لە ئەو نینۆکەمە بینی ئەوە حکومەتی بە حەز ساخی علیقا باشکە حەزی باسیەوە بکە ئایا لێرە کارمەتەکان چۆن لەگەڵتانە باشن لەگەڵتانە ئەوەگە ڕێکۆپیەکەن لەخوا بە زیابێ یاخوا براو کەچکاری خۆمانیانی ئەمان بۆمان باز نەبوو تۆ مناڵ هەیە نەوەڵا بەکییایی ڕووی مناڵەکان و هەڵە نایا لە لای سوداوەوە هەڵە دن و سوودات ئایدی دوکانە دەستە خۆش بکە حەزی سپاسێک دەکەم خۆشویستان ئێمە ئێستا هاتوونەتە ناوی ناوخانەی بەساڵا چۆن ماڵی بەساڵا چۆن ئەچینە ئەوەیشی ئا با بڵین ئەوەی لە پشتمەوە دیارە بەشی پیاوان ئەچینە بەشی پیاوان ئەوش لەگەڵمانە حەجییان سڵاوکە حەجی چەند ساڵە لێ پێ ژیانی ئێرە چۆنە بەلاتانەوە وڵایی باش لەخوا بەچێ لە ڕووی خزمەت گوزاریەوە چۆن چۆنی ئێرە چۆن خزمەت گوزاری خزمەتانەکەن خزمەتمان قسووری نییە بە قسمەتمان برین ئەوە ئەکاتەین بێسپەتی خزمەتمان لەما باوک و بە ئەزاز و ئابامان
آخر من نکردی. والله راست. آره والله. راست. لروی. خوار نه چون چونی. خواردن ولایی لخواردن گوش زور او نان زور او برنج او شلی او مریش زم مریش کو حیوان و من حیم گوش مریش که کنه به ناتوانم بیخوام زخم میه بس حیوان مریش که که خون ایچر خواهم ناگرید خدمت سرهای او شه او پرتخل او سازی او تری او شوتی او کارگ و موز و همون من ازن که حجی تو برادره؟ ولی که برادری و امنیه راسته نه روزانه با چیو سرقاله بین؟ با چیو مشغوله بین؟ ولی روز بزنشتن هر دانشو اینا گره ناس نداره؟ ولی من ناس بارم خود راسته او بیتا حبشکو لا جای بینداشو را گرم اقوم برازام ایو اسم دروائج شهر رو داره، در روز بشکو داره، پانزش رو بشکو داره، مانی او های که سوکر سردان های کن خواهیم گویره؟ آره برام، که سوکر برازم بیا برام نماو دایگنی، خوشگنی ها او اینا شش برازم بیا اگل تو های و عمی اندریش بیا و هزار سال بنو ایتو از مو اگه چون مو ایسر بگو خودتان که حضی دوکاری تان چیه لخانه که مثلا چی تان باب کن؟ با چون؟ با ایره مثلا چی تان باب کن؟ لیره چی تان باب کن؟ دوکاری تان چیه؟ والا هیچ دوکاری من نیست مامین سلاوی نزم سلام این بو کانال گشتن با چی به طاقتی؟ با چی به طاقتی؟ نه خوشم به طاقتی لیره جیان تان چوانه؟ والا جان اگه چیه اخوین و اخوین برو خدمت کردن و یار خدمت ها نکن والا خدمت ما نکن تو که سوکاره که سردانه کن والا بس داشت یک مایت ده یان سلام. سلام. جا خیلی. خوربانم ده یان چه نکلی ری تو؟ والله این لمان حاوت و لیرم. بله. باشه. تمن چه نه؟ تمن مولا مالی دی پنجا و پنجم. تمن دریج می شالله. بیا وی بیا. ده یان باسی هم بکن. جیانی جیان تان چه نه لیره؟ والله باشه. باشه والله شکر. خدمت کردن؟ بله. چه نی خدمت کردن؟ خدمت کان چی مثلا؟ والله امان شونو چرت بانه و خدمت بانه کنو خلق کیوی تو؟ خلق قراخم بو راست زور باشم ای مثلا روزانه با چی و خسر قالن خریکی چی من روزانه؟ والله لحوالا کسی تلبزون کنو یوارانا چی نباخه کو راست قصه وشتکن لگل جدکانی ترا؟ ای چون باسی چی اکن؟ والله باسی هم دنیا کن راس بس على جنك رشة درو بس يبرو بحرقة وايا دايان سلام سر تشاو بخير بيا خبر دايان تو چنك لي والله سي سالا بي بالا بس يوم بوكا جاني ارت شونا والله جاني ارى خوشا بس كم سختي هي شي بو كسوكاره بيري كسوكاره بیری که سوکاره که بس مجال نیبرویت آه
اتیک او کرم شهید بود لذت او دستم هیچی نگرد. کرک لکش شهید بود. لذاقوق. اول شربو. ات زابتی جو. و آن واسه ترفیع زور کرد. ای دایک با خوار رحمه بله گفت کادرتی. بیا و بیا. بعض لخمباری لبین. یعنی من یعنی خب خوش نیاورش. بس یوم وکلیرت فون خدمت تانه کن آیا خدمت تانه کن خدمت تانه؟ و الله خدمت مانه کن بس اما خومن شوین جلش شورین هر جاری پک مان که این بود خوردن نوشتیشانه بیم خوردن معنیه با خواب لام باج نیه خوردن که بو اما چاق نیه انت شورا یان گوشتی سورا خوردن کی تندروز دی بود؟ دب نه بو اما نبی نایکن معادل بو اما خوردن دز نه بابا سه چی آم بکنم پیام تو نخوشیشی؟ اره بخوا. باست نخوشه که خودمون. و الله زخت مشکرش ما. پشتم فقراتم خریج و دکتر. چون مت دکتر الان نازم بچن میلیونی کنی. ات میش پاکم که تو لسری. باشه بابا انشالله خواهد چاره سری بونیره. برادرش ته لیر جنی برادرها دانیش. و الله رفیقش تو. رفیقش تو زاره. دانیش نقصه کن قصی خوش وانه. ولی الان حالا دانیش نقصه کن. باسی چیه کن؟ ولی هتی به باسی خویه کاو باسی خویه کاو تلفزیون که هیو. راست. الله کجون روشته بر درگاه؟ سر باسی بر رو بحره که. بر درگاه؟ خون بر درگاه من نیه. راست. با خوازش نه تو من بر درگاه که لب مال خومنو. ولی راست. هر دایم بیش مغزول بوم. وک خود تن دوا کاری تن سیا، وک خود دوا کاری سیا کلیری، دوا کاری لب پروبرانیه را. ما دوا کاریم، اوه پشتم چابی تو. شتیکم بوفکن، که فقرات کم چابی تو. سر خوش بی. که حاضی حمیس لاو لب. با قربانی بم. که حاضی چند یک لیر چند سال لیری تو؟ ولایی بسه سال. بسه سال لیری. بله. جانی ارز چونه که حاضی خدمت آن که؟ ولای باش. باش اره ولای باش. ای خورد نوشتنی نه؟ اره با خورد زور. ازم گوشتی باش خونه. ولای زور اره ول. شتی زور. که حاضی برادریه تو؟ آه بله. برادر شتیه برادر. والاهی رفیقم هیا اره والا پیاره که والاهی باسی چیه کن روزانه دی پیام الله نکته یارنا و والاهی او اروات در با خواه کم قصب که اروات در تای واره یو هر درنید که حدی خلق سکاره کسردانه که؟ والاهی کم بخواه کم اره والا که حاضی کارمندکانی ارتشون لگال تانه باش. باش، لاش کن باش. ما میگن سلام لیگ. بلمرزی ما با ما عجیب میبری اما چه کمی؟ چه کمی؟ ای والله بلمر. بس یه وقت که چنین کتولی هاتی بیاره. والله این لازم پنزلاس. آه دیا. جانی ارتشون لی ارتشون خدمت. والله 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 شلو جدتا. حقیش تیار. آره والله. لشو هاتی تو بیاره؟ کرکوک. اذاعه تلفزیون ها وردی. دکتر مدیر. مستشفى این آزادی مستشفى آزادی. بس یه وقت تو خود کتازه هاتی ویره. جان کی ایرا خوشتره یا جانی کرکو؟ والله هی یعنی نعمت لو والله هر دوکی. خانه با صلاتشان خوشه ایرا امشونه. آه خوشه والله خوشه والله اسلام والله. نه خورد نتان چون چونی. والله باشه الحمد لله و شکر الحمد لله. و مثلا رجانه چی تان بود؟ پرگج آبی فاصولیا کوبا گوشت حبو چی دک؟ امشونه. آره والله. کسکار کس سردانی اکن تو کسکارت هی سردان تکن؟ آنی را؟ بله. ای کلا خدمت کلا قبل. زور باش. بس خوش به زور سپاس. آره والله.
ئەزان ئێمە ئێستا لەگەڵ بەڕێز هەیە کە کامی غەفوورن کە کامی غەفور لێرە توێژری کۆمەڵایەتی لەناو ماڵی بەسەڵاتوانە کۆمەڵە پرسیاری ئاراستەکەین کە کامیل بەکشتی سەرتەبەسێکی خانەی بەسەڵاتوان مامەوە بەڵێ هەڵبەتە ئێرە ماڵی بەساڵاتوانی سلێمانیە ماڵی بەساڵاتوان ئەگەر بگەڕێنەوە بۆ مێژووی دروستبوونی ماڵی بەساڵاتوان لە ساڵی 1994ەوە تا ساڵی 2004 کاتە تەقریبان شێوەیەکی خێرخوازی وەرگرتبوو کاتە بە خەڵوەتگەی پیری و دواتر بووە خانەی بەساڵاتوان و لەو 2004ەوە بەڕاستمی سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستانە و چەند ساڵێکشە ناوی ماڵەکەمان گۆڕیوە بۆ ماڵی بەساڵاتوان تا ئەو سوودمەندانەی لێرەن هەستکەن کە ئەمە ماڵێکە و وەکو ماڵی خۆیان خزمەتیانەکرێ و ئەو فەرمانبەرانەی هەن لێرە تەقریبان شێوازی کوڕ و باوک وەرەگرن و خزمەت ئەکرن بەو بەساڵاتوانە خزمەتکردن لە ماڵی بەساڵاتوانە لێرە وەکو وتم دەستگایەکی فەرمیە ئەم دەستگای دەستگایەکی خزمەتگوزاری کە خزمەتگوزاریە کۆمەڵایەتیە دەرونیە تەرفیهە خۆراکیە شوێنیمانە و حەوانەکانیان پێشکەش بەمە و سوودمەندانەکرێن کە لێرەن ڕاستیەکەی ماڵی بەساڵاتوان لە چەند بەشێک لەخۆ ئەگرێ بۆ خزمەتکردن ستافی ئیدارەمان هەیە کە ئەمانە ئیش ئیداریەکانەکەن وەستافی چاودێری توێژەری کۆمەڵایەتی و دەرونیمان هەیە کە سەرپەرشتی و هەموو ئەو کەیسانەی کە ئەم بە سوودمەندانەی کە یەنە ماڵی بەساڵاتوان ڕاستەوخۆی یەکەم جاریانە لای توێژەری کۆمەڵایەتی یان دەرونی توێژینەوەیەکی وردیان لەسەرەکەن چێت لە بارودۆخی ژیانیان لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ئابووریەوە و لە ڕووی گونجان و نەگونجانیانەوە تا ئەم ئەو بە وردی دەچنە ناو بواری ژیانی ئەو سوودمەندە و دواتر ستافی شۆردنمانە ئەوانەی کە بەساڵاتوەکانە شۆن هۆبەی تەندروستیمان هەیە هەر لێرە لە ناو خانەکەیە کە سەر بە وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمە ئەمانە لەگەڵ سوودمەندەکانە هەر کێشە و گرفتێک هەبێت لە ڕووی تەندروستیەوە ئەوان وەکو بنکەیەکی تەندروستی هەموو حاڵەتە سەرەتایەکانی بۆ چارەسەرەکرێەوەگەر ئەوەشی لە توانای ئەوانە نەبوو ئیحاڵەی نەخۆشخانەکانە کرێ لەگەڵ ستافی چاودێری شەو ئەو تەعاان داوامکردن لە ماڵی بەساڵاتوانە بە شێوەی 24 کاژمێریە بەردەوامە شەوان چاودێری شەو هەیە کە سەرپەرشتی هەموو بەساڵاتوانەکە کە لە ماڵەکانی بەساڵاتوانە مێننەوە و خواردن و سیستەم و شێوازی خواردنیان لێرە ساڵانە جەدوەل ئامادە ئەکرێت بەپی ئەو خانەیە کە خۆی خشتەیەک ئامادەکە ڕۆژانە کە کامیل باو پرسیارە بکەم ئەو کەسانە کێن کە ئێنرێنە ناو ماڵی بەساڵاتوان ئەو کەسانی کە مەفروزە بێنە ماڵی بەساڵاتوان بە پێی مادەی پێنج لە پێڕەوەکەدا هاتووە مەرجەکانی وەرگرتن دەبێت بۆ پیاو تەمەنی 6 ساڵ زیاتر بێ ڕگەزینێر و ڕگەزیمێ تەمەنی 55 ساڵ زیاتر بێ بێلانە بێ وە کەسێک کە لە کەسەکانی توانای بەخێوکردنی نەبێ یان بواری بەخێوکردنی نەبێت کاتی بەخێوکردنی نەبێت و نەخۆشی گوازراوەی نەبێت تاواکو تەسیب کاتە سەر کەسەکانی کە هەموو عێراقیش بێت ئەمە پێنج خاڵە زۆر ئەساسە بۆ وەرگتن نەخۆشیە دەرونی و عقلەکانی نەبێت ئەمە مەرجن بۆ وەرگتن ئەوانەی کە لێرە وەردەگیرێن کامیلەوە تێبینیمان کرد لێرە ئەوە بوو کە زۆرترین پیاون ئەو کەسانی کە لە ناو خانەکان زۆرترین پیاون ئایا زیاتر پیاوان سەردانی ئێوەکنیان ئێرەیە ژنانیش طبعاً تۆ لە کۆمەلگەیەکە ئاژید ئەمە ڕبتی بە داب و کللتوری کۆمەلگاکەوەیە بەڵێ بێگومان تقریبان ئێمە ئێسا لە کۆی 50 سوودمەند کە لە ماڵەکە ئەژین پێم وابێت سیانزیان ڕگەزی مێن ئەوانی کە هەمووی ڕگەزی نێرن زۆرترین یانیانی دوو هێندە ڕگەزی نێربان سێ هێندەش زیاترە ئەمە ڕبتە بەوەی کەوا ڕگەزی مێن لە کۆمەلگا تۆزێ قرسترەوە ناڕەحەترەوە لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی وجدانیەوە بخرێتە سەر جادە یان بەو نێنە بگرێتە ناو ماڵی بەساڵاتوانەوە بۆیە زۆربەی ئەوانەی کە یەنە ئێرە چ لە ڕێی دادگاکانەوە یان لە ڕێی کەسوکاریانەوە ڕگەزی نێرن زیاتر تاوەکو ڕگەزی مێ کامیل لێرە ئەوی سرنجی منی ڕاکێشاوە بوو وەکوو خەستەخانیان بڵێن کو نەخۆشخانی لێرە چارەسەر بوو نەخۆشەکانی شەکرێ ئەمە من زۆر بۆ من گرێم و زۆر سرنجی منی ڕاکێشا باسێکەوە بوو تەعاان وەکو باسم کرد هۆبەی تەندروستیمان هەیە و ئەوانەی کە لێرەن بە ساڵاتچون خۆشتان نەزانسان کە چوە تەمەنی بە ساڵاتچونەوە نەخۆشیەکانی زیاتر ئەبن و کەسەکە زیاتر تووشی نەخۆشی ئەبێت و هەموو نەخۆشییانە کە ڕووی تەکەن چێ لە بیرچوونەوە چ شەکرە و زەخت و فشاری خوێن و هەموو ئەمانە لە ناو بە ساڵاتچونا زیاترن و لێرە هۆبەیەکی تەندروستیمانەیە و کارمەندی تەندروستی بەردەوام تا سەعات پێنج هەموو ڕۆژە لێرە مەوجوداتی هەیە و دکتۆر هەیە لێرە تاقیگە ەیەکی کاملمان هەیە لێرەکە هەموو فەحسەکانیان بۆ ئەکرێت پاسکە کامیل پێم وایە سە کاتی نان خواردنیشە ئەچینە چێشتخانەکە و سەردانیانەکەین خۆشویستان
از چینا چشتخانه مالی و سالاتوان فیلم های سکتی نان خواردن لگل که کامیل از چینایو لگل مامون دیار عزیزان مثل بشی چشتخانه این مالی و سالاتوان من لسه لگل که برزنم که برزن سرپرشتری چشتخانه مالی و سالاتوان که برزن سلاو لیبیم زور سپاس دکین لکاتش دگریم بسی که چشتخانه برشکی خود موقع چشتخانه یا ده چی پیکات با او چشتخانه چین کاروشانه لینه با کسبت همه خوی چشتخانه لره نو خوی هایی بابن نو چادری کمالایتی هایی روزانه جدول یعنی هایی بپی جدول اروه یعنی عقد کرده ولی بینی کمپانیا و چادری کمالیتیا به جدول. اینتر بیانیان بونونا هلکیان هیا، پنیریان هیا، نیسیان هیا، نوکایان هیا. زمینی وروان زور به زوری نیوراکان گوشت ها. اینتر چه گوشتی میشه که بیا گوشتی حیوان. عصران میوهان هیا، بعضین دو جور میوه. همه خیرامه بعضین با خیرام دیاری کرده. ایوارانش عیناً شد گوشت و میریش کو برنج و یعنی عام خوار نگانیم زور باشه. برزن لرود تندروسی پیام وای بیه به تندروسی شو وای اش که تاتون گرینی به تندروسیه. زور پابندیم به تندروسیه و دزنی خویانه بابلن شودری کو ملایتی زور زیاد لحظه تأشیل لسر تندروسیه کنوانه. یعنی دکتر دیگر بیه همی کلاو دستکش و دمامو کو جلی تایبت. يعني زور زور تندروسا. لحظاً أمي أمي وروي ساورة جا ساورة كي زور جوانو زور خوشة. في ماش في تينا سر قبل ما كا سيري كيف كين. خوش ويسان أمي وروي ساورة كي زور خوشة عنيم. كاك برضان تشجنيري تعبت عنيم بو تشجنيري. بله همي هر بشو بعدين بشي كوران خاني كوران تشجنيري تعبتي خوي هي. بشی و صلاتوان عینان شد همو بشه کن چیز لنهی تایبت و خوی هی باشا اصایی من شتوز ساور خوید آل خزمتان است خوش بی بابا سوال سلام لیبی. سلام سرچاوم بخیر. بیمان هاتی فحص و انتشاردیری نخوش کنم. بله. زود باشه. یه روزانه سردانی نخوش کنم که انتشاردیری نکن. همو بیانی که امین بودم این نویان رو کتور سردانی همو یعنی که این آوانی که پیشیم با علاج به تمام نخوشی درش خانی هست. به ام علاج کنیم اینه بلین لب موعدی خواه او کسی که پیوستی با زخد به پیوستی با شکر به بوی اکن از امن خوشی که جناب تان بینی تان اما قرحه سریری هی لب روی کوتبو عملیاتی که جوری بکری او لعین کاتا توش قرحه سریری و ابر رجی دو جارت دایی بکری و از حالی نصر انتیبایتیک به همون رجد موعدی خواه در زکانی بکری چند خوشمان هی لیرا والله عدد کان اجورت مثلا لا دا بو بانزار رجانا إما علاجي أنا كين أو هيك ببردوامي علاجي هي خد بعام هم ويان سداني أنا كين هم ويان تشيكي أنا كين ولي أنا برسينواني بس هو هيك بردوام علاجي هي نعلم رجانا أجرت شو كهم أنا بفترة جيت إيره وأروع ليرنا مني يا هي لبدايتها كهاد زور حالي خرابة حتى خوية تسرسكة وردور دباشة بي أتواني خوي علاجك خوي بخوا يعني علاجي بيوز نابت بيما يد شوانيش
پزیشکی لیره چاودیری آنکن یعنی اگر حالتی که تواری ها بود نه امان اتوانین مثلا که تلفون من با کن اگر حالتی که ضروری ها به خمانی اینوانی استافک کمالگ معاون طبین خمان اگر پیوست که تلفون من با کن اینوانی بدم یعنی اگر ایشکه به خمان بکره با یعنکین اگر با من نکره تلفون اکین با صواب استودو اسعافت این بعد با خستخانه گورکن عزیزانی برنامه آژین لێرە دا بەم شێوەتینە کۆتایی ئەڵقەی ئەم جاری بەرنامەکەمان بە هیوای جێی سوود و ڕەزامەندی هەموو لایەکتان بووبێت تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرین خواتان لەگەڵ